في أغنبري خواصل الله عليه وسلم خوي في دعائي كردون لمحاسب بي نفسا كفرميتي أو دعاء زور زور بكن يكي قلو دعاني كفرميتي خوي يعني بردوام اللهم آتي نفسي تقواها خوي أم دعاي زور كردوا فرميتي إيواج أم دعاء زور زور بكن يعني كوتاي باقي مهربا وبيت بتواني أم دعاء إنسان بەردەوا بیڵێتەوە یان داوابکە لە خخوای گەور، ئە الللهومعاتی ننفسی تەخواها خوایە یا نەفم وایی لەکەی تەخواای پێبەخششی باسمانکە تەخواواچێ، تەخواخوا بە هەر رسێکی ببەخشێ لە موشتبی هاتیش دوورەکەوێت و نەک لە هەرام ئەوە کەسێکی متەقیە وەدەکیها ئەتە خێ و منزکها، خوای یان دڵیشم ڕۆحیشم ننفسی شم پاک بکەرەوە تۆ باشترین زاتێکی، کە دڵەکان و ننفسسەکانیش پاک ەکەیتەوە خۆی گەور یاەتی هەموولیەکیشمە بدا و ئێمە و بینەرران و بیەرانی بەڕێزیش، خی گەورە تەاقوامان پێبەخشێت وە دڵیشمان پاک بکاتەوەوە تەستکی بکات و ئەو باشترین زاتێکە کە ئەتوانێت دڵەکان و نفسسەکانمان پاکاتەوە لە خراپ و خراپەەکان.